وەڵا لەبەر ژیانەکەم مامۆستا. ژینگەپارێزە و ڕووی لە یەکێک لە سەیرانگاکانی سنووری پارێزگای سلێمانی کردووە، ڕۆژێکی جیاوازە بۆ ئەو، چونکە ئەمڕۆ بە مەبەستی گەشت و سەیران هاتۆتە دەرەوە. ئەو دەڵێت، زیاتر لە دە ساڵە نەچووم بۆ سەیران، بەهۆی کەمی پارە و زۆری کاتی کارکردنمەوە. خۆشحاڵم نەعنی دڵم خۆشە و کە لە هەموو ڕۆژانێکی ڕۆژانم خۆشترە لە خوا بەزیاوێ. سەیرانگای دێلێژەیە و سەرجەم ژینگەپارێزانی سنووری قەزای بازیان هێنراون بۆ گەشتێک تا بۆ چەند ساتێک دوور لە کار و لەگەڵ هاوپیشەکانیان ڕۆژێک لەگەڵ سروشت و جوانیەکانی ببەنە سەر. سپاس بۆ خوای گەورە جێی خۆشمان و ئەمرۆ جێیەکمان هەیە خۆشی جەومان هەیە. تا ئیستا سفرەمان نەکرێت چونکە مەعاشەکەمان سێ سازەرە لەگەڵ ماڵەوەشە بەخوا تا ئیستا نەچینە دەرە چونکە ئێمە جێژنەکە دوو جێژنمان هەیە یەکەم ڕۆژ بەس یەکەم ڕۆژ داوام ناکەین ئەوەی کە داوام بکەین. بەڕاستی ئێمە بۆ ئێمە هەموو ساڵێک هەموو بۆنەیەک عەینە شتە ئێمە نە بۆنەمان بۆ هەیە نە جەژن نە نەورۆز هیچ بۆنێکمان بۆ نییە ئەو کاتانەی خەڵک لە گەشتە ئەبێ ئێمە لە پاکردنەوەی پاشماوەی خەڵکا بین جا داوامان ئەوەیە لە خەڵک بتوانن هاوکاریمان بکەن. ئامادەکردنی خواردن و ئاهەنگ و گۆرانی و هەڵپەڕکێی ژینگەپارێزەکان لە کەشێکی سارددا گەرموگوڕی بە ناوچەکە بەخشیبوو. کە خەڵکانێکی زۆر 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 وەزعی مادیان زۆر خراپە کە ئاوا سەیرانەکەی ئەم خەڵکانە کە گەورەترین خزمەتگوزاری پێشکەش دەکەن بە کۆمەڵگا و بە شارەکان لەو کەسانەن کە کەمترین داهاتیان هەیە لە خەڵکە زۆر زۆر خراپ و وەزع خراپەکانن. ڕێکخستنی ئەم گەشت و ئاهەنگە لە ئەستۆی کۆمەڵێک گەنجی خۆبەخشی سنوورەکەی خۆیاندا بووە و لە بەرنامەیاندایە بۆ سەرجەم بۆنە نەتەوەیی و ئایینیەکانی دیکەش کاری هاوشێوەیان بۆ ڕێکبخەنەوە. چوونە دەرەوە بۆ گەشت هەیە کرێ چییە 300 هەزار وەرەگرێ 150 داتەوە بەکرێ بۆیە من ئەمڕۆ لەگەڵ عایلەکەی خۆم لەگەڵ ئامۆزا و کەسوکار و خاڵۆزاکانم و و ستافەکەی خۆشم کە هەمیشە لەگەڵمان بڕیارمان نا ئەم گەشتە بەهارە بەیەکەوە بکەین یانی هەردوولا هەم کەسوکاری خۆمان و هەم ژینگە پاریس بووی بەیەکەوە هەموومان دڵمان خۆش بێت. گەرچی بۆ گەشت و سەیران هاتبوون، کەچی هێشتا لە خەمی پیسکردنی ناوچە گەشتیارەکاندا بوون و پاش ئاهەنگ و گەشتیان و بەر لە ڕۆشتنەوەیان، بە هەرەوەزی سەیرانگاکەیان پاککردەوە لەو پیسیانەی گەشتیاران لە دوای خۆیان بەجێیان هێشتبوو. ڕزگار جەبار کێنێن، سەیرانگای دێلێژە.